سڵاوتان لێبێتەوە، کاتتان باش. خۆشحاڵم لە بەرنامەیەکی دیکەی ڕێگا لەگەڵ ئێوە دەبم. بۆ بەرنامەی ئەم جارە ڕۆژنامەنووس و ڕاگەیاندنکار میرەمان سەلام میوانی بەرنامەی ڕێگایە. ئەمڕۆ کۆمەڵە گفتوگۆی شیرین بە یەکۆکین. میرەمان گیان سڵاو لێبێ. تۆزە دەنگە بەرز کردەوە لە ئێستا بە پێ بڵێم وتم میرەبەم بە نەرمی قساکە. دەنگ و باست چۆنە؟ تەندروستیت؟ لەگەڵی شکاری ڕاگەیاندن کێشەی نیە؟ لەگەڵی شکاری ڕاگەیاندن چۆنی؟ وەڵا هەر خەریکین ڕۆژانە بەردەوام تر سنووری هەڵەبجە فراوانە، کاری تیا ئەبێ ڕۆژانە خۆمانی بۆ تەرخان. لەش ساخ بێ. بەرنامەی ڕێگام ڕۆ لەگەڵ تۆ بە پێمان خۆشە کۆمەڵێک گفتوگۆ دەربارەی کاری ڕاگەیاندنی تۆ بکەین و میدیا بە تایبەت. با لەوە دەست پێ بکەم بزانم کەی دەستت بە کاری ڕاگەیاندن کردەوە، چۆن دەستت بە کاری ڕاگەیاندن کرد؟ بۆ ئەوانەی لەوە چێ دوور و نزیک نەمناسن، من میهرەبان سەلامم، دەرچووی بەشی ڕاگەیاندنم لە پەیمانگای تەکنیکی سلێمانی. ئەو کاتە بەشی ڕۆژنامە نووسی بۆ ئێستا بۆ بەشی ڕاگەیاندن. من کە دەستم کرد بە کاری ڕۆژنامە نووسی، ینی ئەتوانم بڵێم ساڵەکەی 2008 بوو، هەر لە پەیمانگا بە حکومی ئەڵێن بڕۆن ئیشکان بۆی ممارەسە و ئەوەتان هەبێ. زۆر تەشجیعیان کردم مامۆستاکان، یەک بابەت دوو بابەتم برد یان ئەتوانی دەستکەی بە کاری ڕۆژنامە نووسی. ئەو کاتە لە ڕۆژنامەی ئاسۆ هەبوو، لە ڕۆژنامەی ئاسۆ بووم بە ئەتوان بڵێم بووم بە چاوی هەڵەبجە لە سلێمانی. زۆر مۆدی ئەو شتانە نەبوو. لە هەڵەبجە دەستم پێکرد و وەکو پامنێری ڕۆژنامەی ئاسۆ. لە ڕۆژنامەوە دەست پێکرد وەکو پەیام ڕۆژنامە نووسی بوو. ئەو کاتیش مۆدیلی ئەمەوە نەبوو، تەنها تەلەڤیزیۆنەکان پامنێریان هەبوو. ڕۆژنامە و جەریدە زۆر زۆر مۆدی بوو، خەڵک ڕغبەتی لەسەر بوو، پێی خۆش بوو ئیشکرا، کاردانەوەی باشی هەبوو خەڵکە. وەکو ڕۆژنامە نووس لە ڕۆژنامەی ئاسۆ دەستم بەکار کرد. زۆر باشە. دوای ئەوەش ئیتر ڕۆژنامەی ئاسۆ نەما و سایت و ئەمانە هاتە پێشەوە، بوو بە خەندە. لە سایتی خەندان درێژەم پێیە، درێژەی پێ بەم. بەڵێ بەڵێ، ئێمەمانێ ئەمڕۆ ڕێگاکە تۆ ببینیم بزانین کاری ڕاگەیاندنی تۆ چۆن تا ئێرە هاتووە. ئەمەش لە سایتی خەندان کە ئیتر زۆر ظروف و بارودۆخ وا بوو کە نەما، فترەیەک وەستام. بەڵام دوای ئەوە ڕۆشتمە ڕۆژنامەی ئاوێنە. تقریبا 6 ساڵ لە ڕۆژنامەی ئاوێنە وەکو پەیامنێر لە هەڵەبجە ئیشم بۆ کردن، هەروەکو ڕۆژنامەنووس بۆ سەرکەوتوو. ڕۆژنامەی ئاوێنە. دوای ڕۆژنامەی ئاوێنەش پەڕەیەک هەبوو ناوی پەڕەی برایل بوو لە ڕووداو، تایبەت بوو بە نابینایان. لەوێش تقریبا لەگەڵ دەرچوونی یەکەم عەدەدی تا کۆتا عەدەدی توانم ئیشیان بۆ بکەم. کێشە ئەوەیە هەموو وێزگەیەک فترەی وەسانی تێکەوێت. بێگومان. هەم دووبارە فترەی وەسانی تێکەوتەوە بۆ من، وەسامەوە دووبارە و ئەمجارە گۆڕانکاری تەکنەلۆژیا و سەردەم و ئەمانە دروست بوو. هەوڵمیا خۆم بگونجێنم لەگەڵی. سایتی ڕووماڵ هەبوو لە هەڵەبجە، فترەی ئیشم کردەوەوانیش. دوایەوە کە ئیشەکانم لە ڕووماڵ ڕۆشتن، تەلەڤیزیۆنێک لە سلێمانی پەیوەندی پێوەکردم، وتی ئەمانەوێ ئیشمان بۆ بکەی لەسەر ژنانی هەڵەبجە. بۆ ئەو تەلەڤیزیۆنەش بە خۆشحاڵیەوە وەڵام بۆ ماوەی 5 ساڵ ئیشم لەگەڵ ئەوانیش کرد وەکو سەرکەوتوو بیت. ئامادەکاری بەرنامە. ئیتر هەر نەوەساین. دوایەوەش فترێک وەسانی تێکەوت. ئەوەش، ئەوەش ماوەی یەکەم سیحەتێکی بۆ بکەی. بەڵێ. وەکو پامنێری تۆڕی میدیایی ئێستا نزیکەی 3 ساڵ بۆ 4 ساڵ بێ لەگەڵ ئەوانیش بەردەوام تا ئێستا خەریکم لەش لەگەڵیان. ساغ بێ و بەردەوام بێ و ڕێگاکە و پڕ بێ لە سەرکەوتن ئیشەڵڵا. باست کرد کە بۆ خۆت ماوەی چەند ساڵێکە کاری ڕۆژنامەوانیەکەیت و بە ڕۆژنامەوانی دەستە پێ کردووە. هەموو پیشەیەک بربەست و ئاستەنگی خۆی هەیە. ئەو بربەست و ئاستەنگانە چین کە بۆ خانمێک یەتە پێشەوە کاتێک ئەوێ کارێکی ڕۆژنامەوانی بکە و دەست باتە کاری ڕۆژنامەوانی؟ وەڵاهی بەربەست، من باس لە سنوورەکەی خۆمەکەم، هەڵەبجە، شارەزوور، هەورامان، بە حکومی کە بچووکە. بێگومان پەیوەستی بەم سنوورەوە. بەڵێ، ئەگەر لە سەرەتاوە باسی کەم تاوەکو ئێستا، سەرەتا بەربەست هەبوو. بەربەستەکەش لەخوا بە زیاتی ئەوە نییە بڵێم خەڵکە یان لە ڕووی کۆمەڵایەتی. خەڵکەکەی هەموو یەکە ناسین، هەموو ئاشنایەکین. ئەگەر لە حاڵەتێکیش بوایە بە حکومی ناسین و ئەمانە قەت بەربەستەکە نەبوو زاق بێت و فۆکس لەسەر بێت. بەڵام بەربەستەکە چۆن بوو؟ بۆ من ئەو کاتێک کە لە ڕۆژنامە ئیشمە کرد هیچ وەسیلەیەک نەبوو کە من ئەم هەواڵە دروستەکەم، ئەم راپۆرتە دروستەکەم بە چ وەسیلەیەک بگەێنمە دەستگاکەم، بە چ وەسیلەیەک بگەێنمە ئۆفیسەکەم. بەڕاستی من ناکرێ، من هەمیشە ئەڵێم چەند جار چاوپێکردنیشم کردووە، باسی ئەمەم کردووە، من دایکم یارمەتیەیە، دایکم تەمەن درێژ بێت. ئەیوت تۆ ئیشەکەی خۆ بکە، من خۆمەی بەمە سەنتەری ئینتەرنێتەکە بینێ. ئەو ساڵ زۆر عیبە بوو بۆ کچێ بچێتە سەنتەری ئینتەرنێت و باسی 2008ەکەم. یەک سەنتەری ئینتەرنێت هەبوو لە هەڵەبجە، ژێرزەمینێک بوو. یەک دوو جار خۆمە ڕۆشتم، هەستمە کرد تەبیعی نییە، خەڵک بە جۆرێکی کە سەیرەکە. ناچارە بوومم خستە سەر فلاشێ ئیمەیڵەکەمە خستە سەر پارچە وەرەقەیەکی بچووک. هەموو دایکە بڵێ بینێرن بۆ ئەو ڕق ئیمەیڵە. ئیتر ئەهاتۆ ئەی و ناردومە. یعنی هەموو حساب کە هەموو ڕاپۆرت و هەواڵێکی من ئەزێتی دایک و بێ بچێتە ناو بازاڕ. تا ئەوەنە وای لێ هات خەتێک هات تیشک فلاش بوو لە ماڵ و ئەمانەی تر کۆمپیوتەر ئاسانکاری. یعنی بەربەستەکان ئەمانە بوون، ئەگینا بەربەستی کۆمەڵایەتی لەخوا بەزیادە نەبوو. من هەموو خەڵکیش کاتێک زۆر یارمەتی دەر بوو بەڕاستی بێگومان براتان. ئەڵێم یعنی ئیشی ڕاگەیاندن و کاری ڕۆژنامەوانی هەستەکەمی شوێنێک وەکو هەڵەبجە نەبێ، بە حوکمی خۆت باست کرد خزمایەتی و دۆستایەتی بگرە زۆر هاوکاریش دەبن و ڕووەوە. تووشی مەوقفی شەبی یعنی بەڕاستی بە شێوەیەکیان بەردەم تو هاوکاری دەکەن قەت لەوە چێ لە شوێنێکی کە بێ چاوەڕێی ئەوە نەکەی. یعنی من ڕۆژێ لە ڕۆژان کامێرام لێ وەرنەگیرا، ڕۆژێ لە ڕۆژان ئێستا ئەمەوێت ئەو پرسیارەکەم بزانم هیچ پێشێلکارێک هەیە لەم سنوورە بەڕووی ڕۆژنامەنووسان ببێتەوە بە تایبەت ئافرەتەکە، چونکە زانی ڕۆژنامەنووسی ئافرەتمان زۆرە لەم سنوورە کە کاری ڕۆژنامەوانیەکەن. من باسی خۆمەکەم، باسی هیچ کەسێکی کە ناکەم. من لە هەڵەبجەیە وەکوتم لە 2008 ەوە ئیشەکەم. ئەگەر دابڕانی تێکەوت بێ ئەوپەڕی 6 مانگ بۆ ساڵێ بوو، بەڵام دووبارە دەستم کرد. تاکو ئێستا بڵێم هیچ پێشێلکاریە نەبووە، سەیر نەبێ بەلایەنەوە، لەبەرەوەی هیچ شتێکیش بە یەک لایەنە ناکرێت. بێگومان. من سنووری کاری خۆم پاراستو، ئەزانم ئەبێ لە چ ڕێگایەک بڕۆم ئیشی لەسەر کەم، ئەوانیش بە هەمان شێوە یاریدەدەرم بوو، هاوکارم بوو، قەت هیچ تووشی ئەو حاڵەتانە نەبووم. بۆیە هەمیشە من یەکێکم لەوانەی کە زۆر شانازی بە هەڵەبجەی بوون خۆمەوە و بۆ بە تەنزیش لەسەرم ئەڵێن هەڵەبجەکەی میرەبان قەیچێکە. من لە شانازی. دەرەوە، خەڵک ئەم بینێ، خەڵک ئەم ناسێ، بۆچی شانازی پێوە نەکەم کە لە ئیشی ڕۆژنامەنووسانیشم هاوڕەکانمە بینم لە دەرەوەی هەڵەبجە چۆن تعاملیان لەگەڵەکرێ. منیش کە لە هەڵەبجەیام چەند دەستگایەکیشم تاقی کردوتیاتی، ئەوە نییە بڵێم تەنها سەر بە دەستگای کی دیاری کراو بێ، هەر یەکێ بە لایەنێ بم، بەڵام هیچ فەرقی نەکرد، برە ڕۆژ بە ڕۆژ. ئەوە خۆشی گرنگە، یعنی ئێستا خۆمان هەڵەبجەی بین و ئەبێ خزمەتی زیاتری ئەم سنوورە بکەین. یعنی ئەزانی ڕاگەیاندن ڕۆڵێکی کاریگەری هەیە لە پیشاندانی دیوە جوانەکانی هەڵەبجە. زۆر باشە میهرەبان گیان، با پرسیارێکی تر بکەم. تا چەند گرنگە ڕۆژنامەنووسان پارێزگاری لە ئیتیک و ئەخلاقی کاری ڕاگەیاندن بکەن؟ وەڵاهی بەشێکی سەرەکی لە کاری ڕۆژنامەنووسی پاراستنی ئیتیکی ڕۆژنامە. یەکێ لەو بابەتانیش کە ئەی خوێنی لە جامیعە، لە پەیمانگا، لە شوێنانەی کە بەشی ڕاگەیاندنی تیایە، ئەوەیە کە ئیتیکی کاری ڕۆژنامەوانی خۆ بپارێزە. ئیتر لە چ چوارچێوەیەکە تۆ لەو بوارە بڕۆ، باز مەیە بەسەریا، خەبەری ناڕاست مەهێنە. یعنی یەکێ لەو ڕێگانەش کە هۆکارە بۆ مانەوەی تۆ بۆ ئەوەی فۆکس لەسەر بێ و چاو لەسەر بێ و گرنگ بی لەلایەن دەستگاکان، ئەوەیە بتوانێت ئیتیکی کاری ڕۆژنامەوانی خۆ بپارێزی. هیچ شانازیەک و جوانێکی تیا نییە من خەبەرێکی درۆ بێنم لە ڕووماڵەکەمە ئاماژەی پێ بم. ئێستا وای لە تۆ لایک و ڤیو و کۆمێنت و ئەمانە، یعنی هیچ بە شخصیەتی من نابەخشێ، هیچ بە دەستگاکەی من نابەخشێ، ناکرێت بێم باس بەم و خەڵک لە کەدارکەم لە پێناو لایک. زۆر باشە. ئیتیک و ئەخلاقی کاری ڕاگەیاندن بێگومان گرنگە. با من لەوە ئەوە بپرسم، ئەزانین ئێستا میدیاکار زۆر بووە، ڕاگەیاندن کار زۆر بووە، تا چەند گرنگە ئەو کەسێک کە کاری ڕۆژنامەوانیەکە یاخود کاری ڕاگەیاندنەکە دەرچووی بەشی ڕاگەیاندن بێت و بە ئەکادیمی ئەو بەشی خوێندبێت؟ هەرچەند جوابی ئەو پرسیارە تا ڕادەیەک بەڕاستی بۆ من قورسە، لەبەرەوەی هیچ ئەزمونم نەبوو دەستم پێکرد، یعنی قەیناکە تەلەبە بوو، تەلەبەی دوو مانگ سێ مانگ لە بەشێوی و دەست پێ بکەی. ئەو کاتە قورسایەکە زیاتر لەسەر ئێمەمانانە کە ئەو بەشەمان تاکە، ئەگەر غەڵەتێ بکەین دوو جار لەسەر ئێمە ئەکەوێت. من ناڵێم تەلەبە بووم دەستم پێ کرد، هیچ نە ئەزمونم هەبوو نە شەهادەشم هەبوو حساب کە. بەڵام ئەزمون بەڕای من کە خۆم بەشی ڕاگەیاندنم تەواو کردو، بە تایبەتیش بەشی ڕۆژنامەنووسی، ئەزمونەکە زۆر لە پێش بڕوانامەکەی، ناڵێم بڕوانامەکە بە خراپە یان ناکرێ، بۆ هەبوونی بڕوانامەکە و ئەزمونەکەش ئەو کاتە دوو جار پاڵپشتیە بۆ ڕۆژنامەنووسەکە تا سەرکەوتوو بێت. بەڵام ئەزمون زۆر لە پێش بڕوانامەیە، بڕوانامەکەش زەرورە. ئەوەی کە لە ئەزمونەکە وەریەگری، لەو باوەڕام هەزارانمان هەیە بڕوانامەی هەیە و ئیشی ڕۆژنامەنووسی ناکە. ئەگەریش پەترێ دابڕێ ئەزمموی نەکەی، هێشتا ناکەویتەوە سەر ئەو نەوەتەی، ناتوانانی بڵێ من شادەمەوە ئەتوانم ئیشکەم لە ڕاگەیاندن. وایە تاوەکو ئیش نەکەی. ئەزموونەکە هەبێ ئەنجا بتوانی بڕوانامەوە هەبێت و کارکەی لەو بارەوە. هەردووکی بەیەکەوە و هەردووکیشیان بەیەکەوە هاوکارێکی بێ، ئەوە باشەکەن. بەدڵنیاییەوە کەسێکی سەرکەوتوو. زۆر باشە. با بزانین ڕاگەیاندن و ڕاگەیاندنکاران و ڕۆژنامەنووسان تا چەند کاریان کردووە بۆ بە زیندوو هێشتنەوەی کولتوور و فەرهەنگی کوردی. وەڵاهی ئەوەش دووبارە ژینگەکە و دەزگاکە و ئەبێ هاوکارە بێ بۆی بتوانێ کار بکەی لەسەر کللتوری کوردی. ئێمە لە هەڵەبجەین، لەخوا بزیابێ هەموو هەنگاوێکمان پیشاندانی کللتوری جوانی بێگومان. هەموو پست و پنتێکی ئەم خاکەی گری بەشێکە لە کللتوری کوردی، هەمووی پڕە لە جوانی، لە سروشتەکەی، لە خەڵکەکەی، لە دەوروبەری لادەکانی ئێمە. ماشەڵڵا دەوروبەری هەڵەبجە بچۆ هەورامان ئەو کللتوری ئەوەنە بە جوانی پاراستوە ناتوانانی تۆ پیشانی نەی. بڕۆ دەشتی شارە زۆر ئەمەنە بە جوانی ئاگیان لە خاک و خۆڵ و کاروباری ڕۆژانەی خۆیانە ناتوانانی پیشانی نەی. بڕۆیتە یعنی مەبەستم باکوور باشووری هەڵەبجە بگری هەمووی پنت بە پنتی ناتوانانی تۆ ئەمە ئیهمال بکەی، ناتوانانی گرنگی پێنەی، ناتوانانی پیشانی نەی. یەکێک لە ئیشەکانی ڕاگەیاندنیش ئەوەیە تۆ بتوانی جوانیەکان پیشان بەی ئەنجا بیتە سەر خەلەلەکان، کێشەکان. ئێمە وەکو خۆمان، وەکو خۆم وەکو ڕۆژنامەنووس ئەو پەڕی هەوڵمانیاوە تاکو جوانیەکان و ئەوانە مابێ کێشەکانیش پیشانەیەین، بەڵام پاراستنی وەکو خۆت و کلتور و کاروباری کۆمەڵایەتی ئەم دەڤەرە لە ئەرکی لە پێشینەیمانە و کەواتە ئەرکی ڕاگەیاندنە. بەڵێ، و ئەگەر سەرنجیش بێی توانراوە، یعنی ئەگەر ڕاگەیاندن نەبێ کێ ئەتوانی بۆ نمونە شوێنە گەشتوگوزارەکانی هەڵەبجە و دەوروبەری بناسی؟ بێگومان من هەموو کاتێک گوتومە ڕاگەیاندنکارەکان، وێنەگرەکان هەمیان هۆکارێکی باشن بۆی کە خەڵکانێک لە باشووری عێراقەوە لە شوێنە جیاجیاکانی ترەوە سەردانی هەڵەبجە کەن و ئەم شوێنانی هەڵەبجە ببینن. زۆر دەرەکەوێ بە تایبەتی لە وەرزی بەهار و لە پاییزیش بە تایبەتی ئێسەی تر لێ ئێستا بەولاوە گەڵاڕێزانە. هەر گەشتیارە بینی و مۆبایلێکی پێیە و ئەبینی لەخوا بەزیا بە گەشتیاری زیاکە هێنێ. بێگومان ئەوە زۆر گرنگە. زۆر باشە. لە هەندێک لە میدیا سێبەرەکانەوە ڕۆژانە، ئەوە نییە کە بڵێم هەفتانە مانگانە بینیم، بەداخەوە ئەبێ ئەوە بڵێم ڕۆژانە ئەیبینین کە بەردەوام هەواڵی ناڕاست بڵاوەکرێتەوە. ئەمەش وای کردو بەشێک لە خەڵک متمانەی کەم بێتەوە بە میدیا، ناڵم هەمووی، بەشێک لە خەڵک متمانەی کەم بێتەوە. تا چەند گرنگە فلتەرکردنی ئەو زانیاری و هەواڵانی کە بڵاوە بێتەوە لە میدیایە؟ ئێمە ئێستا هەموومان بە گشتی گیرۆدەی میدیای سێبەرین، هەموومان بە گشتی گیرۆدەی پەیج و ئەکاونتی ساختەین لە ژێر ناوی جیاجیا. ئێمە هەموومان گیرۆدەی کۆمەڵە شتین کە بەداخەوە یەکێ لەو شتانێک کە زەڕوورە وەزارەتی ڕۆشنبیری و بەڕێوەبەرایەتی ڕاگەیاندنەکان بیکەن بە فلتەرکردنی میدیایە. یعنی ناکرێت من پەیجی ئەکاونتێکم هەیە قەیچێک ئاباد شوێنێک هەبێ دەزگایەک هەبێ بڕۆم ناساندن بۆم پەیجە بکەم، چۆن یەم هەویە دەرەکەم بۆ خۆم، هەویەی ڕۆژنامەنووسی بێ، هەویەی ئەحوال مەدەنی شخصی بێ، قیچێکە بە پێناسەیەکیش هەبێ بۆ ئەم پەیجە، با هەم ئاستی بەرپرسیارەتی بەرزە بێ لای تاک، هەم چزانم ئەو کەسێک کە هەڵسێ بەوەی میدیا دانێ یا پەیج دانێ ئەکاونت دانێ، ئەو هەستی بەرپرسیارەتی لا دروست بێ، با بزانێ یەکێک هەیە چاودێریەکان نەتوانێت هەواڵی ناڕاست و چەواشەکاری بڵاو کاتەوە. ئێمە لە وتم لە ئێستا گیرۆدەی ئەوین، ینی میدیا سێبەرەکان وای کردو ئیشی ئیعلامیش ناشرین کە. بێگومان. ینی من کە یەم ئیعلامێکی پاک و خاوێنە خەمە بەردەستی تۆ، هەواڵێکی پاکە خەمە بەردەستی تۆ، بەڵام ئەو میدیا سێبەرانە ئەوەنە زۆرن، ئەوەنە فلتەرکردن نییە تا باوەڕ بە من ناکەن، لەبەرئەوەی ئەوان بە 1 و 2 و 3 و 4 و دابەزنە سەر هەواڵەکە بە ناڕاستی ئەیگەیەنن، چۆن بڕوا بە یەکێکی ڕاستی منەکەن؟ ینی پێویستە وەزارەتی ڕۆشنبیری بێتە سەرخەت، بەڕێوەبەرایەتی ڕاگەیاندنەکان بێنە سەرخەت و ئەوەشی هەیە هەر هیچ نەبێ بە ناوی خوازراو نەبێ. ئاخر وانە؟ بەتەکید ئەمە پشێوێکی لە ناو ڕاگەیاندنە دروست کردووە و ینی کێشەیە بەڕاستی بۆ ئێستا ڕۆژنامەنووس و ڕاگەیاندنکارەکان و ڕاگەیاندن بە گشتی تا چەند توانیویانە هاوکاریش ناکە، چونکە خود دووبارە کار کردووە، دڵنیام لەوەی کە هاوکاریکی باشە کردو ئەزمونێکی باشە هەیە، تا چەند گرنگیان بە ژنان ناوە، گرنگیان بە خانمان ناوە لە گەیاندنی کێشەکانیان، لە چارەسەرکردنی کێشەکانیان و هاوکاریکردنی ژنان؟ من نایشارمەوە، هەمیشەش باسم کردووە، من ماوەی 4 ساڵ لە دەزگایەکی تایبەت بە ژنان ئیشم کرد. لە ماوەی ئەو 4 ساڵە لە هەر گۆشەیەکی ئەم هەڵەبجە شارە زۆر هەورامان ژنێ هەبوو بێ بەردێکی خستبێتە سەر بەردێ، توانیومە وەکو خۆم، نەک ئەوەی بە منەتی ببینم، بە ئەرکی خۆم زانیوە تا بچم تواناکانی پیشانە. هەستەکەم دوای ئەوەش ڕێچکە شکێنێ دروست بوو، سەرجەم میدیاکان زۆر گرنگیان یا بەوەی کە ژنێک لە هەر بوارێکا ئیشکا بتوان پیشانی بن. هەر ئەوەی کە پەیوەندیان پێوە کردم، بۆ نمونە من کە ئیشێکمە کرد و ئیشەکە ئەڕۆشت، ئەیانوت فڵان ژن لەکوێیە، توانین بڕۆین ڕەقەمی وەرگرین و ئێمەش ئیشی لەسەر کەین. برادەران شایەتی ئەوەمان بۆ بن کە توانیمان ڕێچکێک بشکێنین لەوەی کە توانا و تاقەی ژنان پیشان بەین لەم شارە و هەڵەبجەش هەمیشە بەناو بەو بەناوبانگە. بێگومان. دەستێکی زۆر باڵایان هەیە. مەرج نییە تەنها کێشە و مەشاکیلەکانیشیان بگەیەنین، ئێمە توانیمان سەرکەوتنەکانیان پیشانەین، توانیمان چالاکی و کاری ڕۆژانەیان پیشانەین. من ئەڵێم لە ماوەی 4 ساڵ ئیشم کرد تەنها لەسەر ئەو ژنانەی کە لە یەک ئیش زیاتریان هەیە. زیاتر لە 102 بەرنامە ڕۆشت، یعنی حساب کە 102 ژن لە یەک ئیش زیاتریان هەبوو. ئیتر من ناکرێت بڵێم تەنها کێشەکانیان پیشانیان، تواناکانیان، سەرکەوتنەکانیان، هەمویان ئیشمان لەسەرەوە کرد کە بتوانین کە بیڵێن کە ژنی هەڵەبجە ئەمەشە توانێ بکە. توانین بڵێن background ێکی سیر هەبوو بۆ ژن و کچانی هەڵەبجە کە تەنها لە ماڵەوە نایەنە دەرەوە، بەڵام ئیشی کاری ئەلام وای کرد کە ئەم background ە نەمێنێت. ساحە ساحەی ژنانی هەڵەبجە. بێگومان. بە کارکردن، بە خزمەتکردن لە ڕێکخراوەکان، لە ئیدارە دایرە حکومیەکان، بە کارکردنی سەربەخۆ. کەواتە خۆشبەختانە دەستێکی باڵامان هەیە لە بەری لە هەموو بوارەکانە خانمانی هەڵەبجە لە پێشن و لە دەرەوە خەریکی کارکردنن. ینی هەر میوانێک لە دەرەوە داڵبێت خۆی بەوازی درک بەوەکە، لە گەورەترین و بیگرە تاوەکو بچووکترین، هەرچەند گەورە و بچووکیشمان نییە. زۆر باشە، سەرکەوتوو بی یاخوا. گۆڕانکاری و پێشکەوتنەکانی تەکنەلۆژیا ڕاگەیاندنی بردوتە چ ئاستێک؟ ڕاگەیاندن ئێستا کە لەم ئاستەیە ئاستێکی باشە؟ من ئەگەر ئەم پرسیارە بە عام بیکەیت، توان بڵێم نا. ینی گۆڕانکاری تەکنەلۆژیا وای کرد بچێتە سوچی هەموو ماڵێک، هەموو ماڵی ڕۆژنامە نووسێکی تیا وای لێ هەموو ماڵی ڕۆژنامە نووسێکی تیا بێت. ئەمەش بەڕاستی کارەساتی دروست کرد. وازحیش دیارە تەکنەلۆژیا ئەمە نەمانتوانی سوودی لێ ببینین، بەداخەوە نەمانتوانی بە ڕۆباشەکەی بەکاری بێنین. ئەوەی بەکارمانێنا تەنها بۆ یەکتر شکانەوە بوو، تەنها بۆ دروستکردنی تان و تەشەر و ئەوانە بوو. ئەوەش خەڵکێکی ئەتوان بڵێم گشتی نییە، خەڵکێکە کە واعی نییە بۆ نە هۆشیاری نییە لە بەکارهێنانی social media و بابەتەکانی ئامێری زیرەک و ئەوانە. بەڵام پێویستە و پێشتریش باسمان کرد فلتەرکردنی هەبێ، وەزارەتی ڕۆشنبیری بێ، دەزگاکانی بەڕێوەبەرایەتی ڕاگەیاندنەکان بن، خۆیان بتوانن فلتەرێ دانەن بۆ ئەمە، چونکە هەستەکەم هێشتا زۆرمان ماوە بگەین بەوەی کە تەکنەلۆژیا بە ڕێگە ڕاستەکەی خۆی بەکاربێنێت. بێگومان. ئەمەش ڕاگەیاندنیش وەکو بەشێ لە کۆمەڵگا کاریگەری کردووە لەسەر ڕاگەیاندنیش. هەرچەند بۆ ئاسانکاری بینەر باشە، ینی بینەر ئەتوانێت لە مۆبایلەکەی لە دقەیەکا سێ چوار هەواڵی دەستکەوێت، ئەتوانێ سەیری گەنجەکانمان ئەتوان سەیری فلیمی پێ بکەن، بەڵام بە شێوە گشتەکەی باسیکەم من بە باشی نابێت. ئێمە گلەیەکەمان لەسەر ئەوەیە شتێکی باشە کە تەکنەلۆژیا بەردەوام لە پێشکەوتنە، خزمەتێکی باش بە ڕاگەیاندنەکە، بەڵام لە لای ئێمە تۆ خۆت ئاسا ڕێگە ڕاستەکەی تیا بەکارنێن. هەتا ینی بۆ ئێستا ئێمە لە ئیشوکاری دەرەوە زیاتر ئەو بەرچاومانەکە، ینی هاوڵاتیەک ناتوانێت بێت قسە بۆ یەکێک لە کەناڵە ڕاگەیاندنەکان بکە، چکە دواتر کە دا ئەندرێ comment ەکان ئەبینین کە چۆن ڕەخنەباران ئەکرێن. بەڵێ، هەر یەکسەر ئەڵێ من ئەبم بە trend ی فلان app، ناتوانم بەخوا قسەتان بۆ ناکەم. یعنی ئەمە یەکێکە لە کێشە سەرەکیەکانی ئێمە. بێگومان، کاری پەیامنێری. کە ئەڕۆی ڕووتەنەی لە یەکی ئەڵێ لەسەر بە هەمان بابەت قسەم بۆ، لەسەر فلان بابەت قسەم بۆ بکە، ئەڵێ بەخوا بۆتان ناکەم، من ئەبم بە گاڵتەی سبێ و دووسبەی لە فلان شوێنا بڵام بکەن و حەز ناکەم قسە بکەم. مع العلم خۆتە ناسێنی، ئەڵێم دەستگاکەی من ئەم دەستگا نییە بێت گاڵتە بە هیچ کەسێ بکە. ئەمە هاتوین کۆمەڵە بابەت هەیە ئەیوروژێنین، یا چارەسەریەکە یا ڕێگایەکی بۆ دۆزیتەوە ناین. بەڵام ئێستا وای لێ هاتووە record ەکە، تەنانەت لۆگۆش لاوە. بێگومان. لە page و account ی ساختە دایانێت و کاری ئێمەشیان قورستر کردەوە. کەواتە ئێستا لەو ئاستە دڵخۆشیانی؟ نا، بەداخەوە. سەرکەوتوو بیت میهرەبان گیان. خۆشحاڵ بووم بەرنامەی ڕێگا ئەم هەفتەیە لەگەڵ تۆیا بوو، ڕێگاکەی تۆمان بینی کە پڕە لە هەوڵدان. ئیشەڵڵا هەوڵدانی زیاتر و سەرکەوتنی زیاتر لە چاوەڕوانەکەی. خانمێکی پرتوانا و پڕ ئینێرجیت. سەرکەوتوو بی ئیشەڵڵا. ئازیزان و خۆشەویستان، بەرنامەی ڕێکان بە میوانداری ڕۆژنامەنووس میهرەبان سەلام پێشکەش کردن. تا بەرنامەیەکی دیکە شاد و ئاسوودە بن.